ڕووکەم بە بلا عەور بچن کارکەر بدل بخەبتن ڕووکەم بە کاس چاوان و دبم دەبێک و فیلمت بێباژێر دارستانێک ئاوا بێلچۆلان هەوا بگوارێ ببێ بەحراسپی ڕووکەم بە قامشێن من هەبوون جەمێن من هەبوون زەعف چاقلێن من هەبوون لێ تو تشتێک دنی نزام تفێم بکەی وەکی برچیمە ji dayîk sûketî me bajar hemû ji min sûketî pisîkek min jî tune ye nizam tu fêm dikê hewa diguharê dibe behra spî rûkem be